چند مامۆسایی بەخیبرە و بە ئەزموی زانکۆکانی بانگشت کرد بۆەوەی بتوانن چەند سمینارێک ڕێک بخەن سەبارەت بە لافاوی هەولێر ئەو هۆکارانی کە بوون بە هۆی زیان لە هەولێردا. دیارە کۆنفرانسە کرد بە چوارتەوە دابشکرا ئەو هۆکارانە بە پێی زانستی مامۆستەکان پیان باش بوو بە پێی شارەزای خۆیان بە سەر چوارتەوەدا دابش بکرێت. تەوەرەکان یەکێک لەوانە ئەوە بوو کە چۆن بین ڕێخستنەوەی بەڕێوەبردنی کارەساتی لافاو بکەین پێشوەخت لەبەر ئەوەی خۆتەزانی ئەگەر فەرمانەکانی حکوومەت هەماهەنگ نەبن لەو دۆخەدا تۆزە گرفت دروستە بێجا لەسەر مەنیژکردنی یانی بەڕێوەبردنی لافاو سیمینارێکەیە و پلاندانان بۆ داهات و ئایا پلانەکە وەرزی بێ ساڵانە بێ یا درێژخیان بێ قسەی لەسەر ئەکری دیاردەی لافاو دیاردەیەکی سروشتیە. ئێمە ناتوانین ڕێگری لە لافاو بکەین بەس ئەتوانین کاریگەری لافاو کەم بکەینەوە. تەوەرەکانی تر باس لەوە کە چۆن ڕێڕەوەکانی ئاوی سروشتی وا بکەین کە کەمترین لافاو بێنێتە ناو شارەوە چی بکەین کە ئاو گل بدەینەوە بچێتە ژێر زەوی و بۆ سروشتی کوردستان و بۆ ئاوی ژێر زەوی قازانجی هەبێ و کەمترین زەرەری هەبێ. ئەم تەوەرانە بە گشتی باسی لێوە کرێت چۆن بکەین پرۆژەکان وا بکرێن کە ئەو ئاوەی کە دێت امتیسازی بکەن هەڵی مژێ لە جیاتی ئەوەی بەسەر زەویا بڕاو کۆ بێتەوە تووشی کارەساتی لافاوامکە.